شڤان زەنگەنە سەرۆکی رێکخراوە سکالا بۆ وەرگرتنا پێزانیزە لەسەر ڤێکێ ناخوشکاوی دلوڤان زەنگەنە پمەڕە. ئەڤ دەمێتە باش دلوڤان خان نها داوی پێزانین لەسەر ڕەوشا شڤان زەنگەنە چنە ئایا هەیا نها هنگ زانین لە کیڤەیە هنگ چ پێزانین هەوە لەسەر وی هەنە؟ باشتر بۆ تۆ بەڕێزم لە دوای نیوەڕۆی ئەمڕۆ کە شڤان لای نارتی لە بەرنامەی ڕاستەوخۆی نارتی لە بەردەم نووسینگەی پەرلەمان دەرکەوت لە دوای ئێوە هیچ دەنگێکی نییە مۆبایلەکانی وەک ئەوی پێشتر لە کاتی ئەوەی تەلەفەیوندیشمان لەگەڵا بووە دەنگە دەنگێکی زۆر و ئەوانە مۆبایلی داخراوەتەوە و دەنگی نەماوە تا ئێستا سۆراخی چەند شوێنێکشمان کردووە دیار نییە. بەلێ دلوڤا خان هەوە پەیوەندی بە لایەنێن ئەولەکاری لایەنێن ئەولە ئەمنی کرینە هەیە کو بزانن لە کیڤەیە ئایا هیچ دیرچوونەک بۆ کردن؟ بەڵێ ئێمە پەیوەندی بە هەموو لایەنێکم کردووە ئەمە ئاسایشە مەرکەزە هەموو یعنی وەکو پارێزەرێکیش هەموو ئیشێکی خۆمان کردووە بەڵام هیچ لایەنێڵێ لای ئێمە نییە و دەنگی نییە یعنی لە هیچ لایەنێکان نیە بۆ نمونە ئەوانێکی کە دوێنێ پێرە گیراون ئەڵێن لای ئێمە ئاسایش بۆ نمونە ئەتوان بێن بە کەفالەت بەری بن ئەوەی ئێمە هەر دیار نییە لە هیچ لایەنێکەوە دەنگی نییە یعنی ئەگە دەنگێکیشی هەبووە بۆ ئێمە باشتر بڵێن دڵم تەئکید ئەبین کە لە شوێنەکە لە هیچ شوێنێکەوە دەنگی نییە وەکو ڕفاندنێکی نییە ئەمە ڕفێنراوە کەس نازانێت لە چ لایەنێک ڕفێنراوە. بەرێ دلوڤان خان تا ئێستا ئێوە پەیوەندی بە چەند شوێنی فەرمیتان کردووە؟ ئێمە بە یعنی هەرچی لایەنی فەرمیە پەیوەندیمان پێوە کردوون تا ئێستا هیچ کەس لێ نازانێ؟ دیار نییە. چیان پێ وتون؟ ئەوە کە پەیوەندیمان کردوون ئەڵێن نا لای ئێمە نییە و ئەو فڵان کەسی لێ نییە ئەو کەسە بەو ناوە نییە لێرە. بەڵێ بەپێ پێ زانیارای تو تەنیا ئەو گیراوە یان کەسی تر لەگەڵ بووە؟ ئەو تەنیا خۆی بووە وەکو ئاگداریش بی لە بەرنامەی ڕاستەخۆی ئێن ئاڕ تیە دەرکەوت ئەم نیوەڕۆیە ئەمە پێشتریش با بڵێین هەڕەشەشی لەسەر بوو ئەم دوو ڕۆژی پێشووە. هەڕەشە لەلایەن کێ لەسەر بوو؟ کەس نازانێ بە ڕەقەمێکی نەناسراو هەڕەشەی لەسەر بووە و کەسیش نازانێ کێیە، بەڵام ئیتر ئەوە بوو برای من چاو نەترسە بە قسەی خۆی لە هەموو کاتێکا ئەکات لە هیچ شتێک یانی سڵی نەکردووە بەڕاستی ئەو حەقێکی خۆیەتی و حەقی هەموو گەلیشە ئەو حەقانە داوا کات لەبەرئەوە بەڵێ هیچی نەبوو. هەڕەشە بە تەنیا لەسەر کاک شڤان بوو یان لەسەر ئێوەش هەبوو؟ وەڵا لەسەر ئێمەش هەبوو من بۆ خۆم شەخسی خۆم لەسەر خۆمیش هەبوو ڕانی شێوازی هەڕەشەکان چی بوو؟ هەڕەشەکەمان یەکەم تەلەفۆن بۆ ئەو هاتووە لە دووی شەو کە شوێنی ئەو نادیار بووە هاتوونەتە ماڵی ئێمە لە ژێر سەیارەی من شتیان داناوە بە بەڵگە زەرفێکیان داناوە فیشەکیان خستۆتە ژێر سەیارەکەوە. بەڵێ هی ئەو کاتێک کە هەڕەشەیان کردووە هیچ لایەنی فەرمیتان ئاگادار کردووە کە هەڕەشە لەسەر کاک شڤان هەیە؟ بەڵێ شڤان بە حساب ئاگاداری کردنۆتەوە ئەمڕۆ ئەڵێن کە گوایە ئاخیر ئیتر نازانم تا ئەمە چەند ڕاستە چون ئێمە لە دوای پەیوەندیمان نەبووە لە دوای دوانزە و چل دەقەوە شڤان هاتووە بۆ ئەوەی شکاتی خۆی کە لە دۆ دیار نەماوە نازانم ئەم چووە بۆ شکات یان خۆی نەماوە ئێمەش تێناگەین لەو مەوزوعە. بەڵێ بەڵێ زۆر سوپاس بۆ دروڤان خان زەنگەنە کوب ئاوێک ڕاستە خۆ لە سلێمانی مەڕە بۆ بۆ زانینە داوی پێشات ئانکو داوی پێزانین لەسەر شڤان زەنگەنە کو هەیە نەها دیار نەمایە.